جلاله. ئەی ئێمە بیر لە چی بکەینەوە؟ بیر لە ئالا و نیعمەتەکانی خوا ئەکەینەوە، بیر لە مەخلوقاتی خوا ئەکەینەوە، لەوێوە دەسەڵاتی خوا تێ ئەگەین و پێی ئەگەین. ئەفەرمێ ليس كمثله شيء وهو السميع البصير. هیچ شتێک وێنەی خوا نییە جل جلاله. ليس كمثله شيء هاوێنەی خوا کە نەبێ تۆ من هاوێنەکە نەبێ چۆن تەسەوراتە بدەمێ کە تۆ پرتەقاڵە نەناسی بێ چۆن سندی و پێ بناسێنم ناتوانم چەند جارێ عەرزم کردوون مامۆستا مەلا عەبدوڵڵای حافظ هەبوو لە مزگەوتی گەورە خوای گەورە دەرەجاتی عالی کە عەفوی کە فەقێیەکی هەبوو ئەی و جارێک پێ وتم وتوێتی ڕۆڵ ئەوە سوور چۆنە ئەی منش ویستومە سووری تێ بگەێنم ئەی هەرچیم کردو نەمتوانی و ئەی و مناڵ بووم ئەی و ئاوا وەستام وتم سوور سوور وەکو خوێنە وتی یعنی شلە و گەرمە و سوێرە وتم نەوەڵا چونکە ئەو تامی کردو بەڵام دەرکی نەکرد نایبینێ ئەڵێ تۆزێک تێوە وتم وەکو شووتیە وتی یعنی شیرینە نەوەڵا شیرینیش نییە ئەو هەرچی شت بوو وتم ئەو تێی نەگەی چونکە دەرکی شتەکەی بەرامبەری نەکرد بۆیە لە ئاەتەکە ئەفەرمێ ئەفەرمێ لەیسە کەمیثلیه شەیء هەندێک لە زانایان ئەفەرمون ئەو کافە بۆ زائیدە بۆ تەی هەندێک فەرم ناوەڵا یعنی هاوێنەی خوا نییە تا وێنەی خوا هەبێ وێنەی نییە تا تۆ لە وێنەکەوە دەرک بە خوا بکەی جل جلاله دەرک ناکەی بە هیچ شێوازێک دەرک ناکەی عەقڵی ئینسان کولە لە ئاستی ذاتی خوایە جل جلاله بۆیە غەزالی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ ئەی چی بکەین ئێمە تەفەکوڕ ئەڵێ لە مەخلوقاتی خوا سەیرکە دەی لە قورئانیش هەر ئەمرمان بەوەم پێکراوە ئەفەرمێ إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب لە خەلقی ئاسمانەکان و زەویە لە هاتنی شەو و ڕۆژە بەو کەیفیەت و تەرتیبە جوانە، ئەمە یەک کۆمەڵ ئایەت و بەڵگەیە بۆ ئەو کەسانەی کە خاوەنی لوب و دڵ و عەقڵن، تێ ئەفکرن و تێ ئەبینن. قل انظروا، خوا گیان ئەفەرموێ، ئەمریان پێ بکە ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و صحبه وسلم کە با با بیرکەنەوە، با تێبفکرن، با سەیرکەن، ماذا فی السماوات والارض، چی لەناو ئاسمانەکان و زەوی هەیە، خۆ بەس سەیری زەوی ناکەی، ئەی چی لەناویایەتی؟ ئەی سەیری ئاسمانەکان ئەی چی لەناو ئاسمانەکانە؟